ئومەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر پێویستی بە بازرگانەکانی هەیە. ئەبێ فەتحی جیهان کەن بازرگانەکان. نابێت داخراو لە ئاستێکی بچووکە بیرکەنەوە مامەڵەکەن. خەڵکی موسڵمان پێویستی بە کۆکردنەوەی مادەیە بەڵام بە ڕەوشت، بە ئەخلاق، حەزارەتی ئێمە لەسەر ڕەوشت و ئەخلاق بونیادنراوە، لەسەر ڕەحمەت بونیادنراوە. مەگەر پێغەمبەری خۆمان صلی اللە علیه و آله و سلم رحمة للعالمین نییە؟ عالەم مەگەر کافر و موسڵمان ناگرێتەوە؟ بەخوا تۆی موسڵمانی بازرگانیش ئەبێ ڕەحمەت بی بۆ هەموو عالەم، بۆ هەموو جیهان. وەڵاهی ئەگەر ئێستە لەم شارەی ئێمە کەسێکی کافری بێ دین زۆر بێ دین ئە لەم شارەی ئێمە بێ برسی بێ ئێمە نانی نەدەینە هەموومان گوناهبارە بین. ئێمە ئوممەتی ڕەحمەتین، ئێمە مرۆڤایەتی ئەپارێزین، ئێستە لە مردن ئەیپارێزین، ئومێدمان هەیە خوای گەورە هیدایەتی بدا. مەگەر خۆشەویستمان صلی اللە علیه و آله و سلم دوعا ناکا بۆ ئەهلی طائف بەینەما ئەوان بەربارانی ئەکەن و خراپە بەرامبەری ئەکەن. ئێمە ئەم ئوممەتەین. بۆیە حڕیەتی ئێمە لە کار و بار و بازرگانیمانە بۆ ئەوەیە پەیامی خوا لەسەر زەویا بچەسپێن. هەموو ئەفریقیا دیقەت بدە صین بەچی ئیسلام گەیشتۆتە ناوی؟ حتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرمایشتێکە ئەفەرمێ ئەگەر ویستان بچن بەسەر قەومێکا بدەن لێی مەدەن چاوەڕێکن هەتا بەرەبەیانە بەسەریا نەبادا بانگ بدەن چونکە لەوە ئەچێ ئەی جێشی موسڵمانان پێش ئێوە جەیشە بەهێزەکەی تاجیرەکان گەیشتبێتە ئەو ئیسلامی پێگەیاندبێ ئیسلام گەیشتبێتە ئەو شوێنە بەبێ ئەوەی چەکی پێگەیشتبێ بۆیە پێش ئەو شەو مەدەن بەسەریانە چاوەڕێکەن بۆ بانگی بەیانی ئایا بانگ ئەدرێ لەو شوێنە شەعیرەی خوا بەرزەکرێتەوە یان نا بۆیە عولەما ئەفەرموون دلیل لەسەر شەعیرەی لەسەر دارولئیسلام چییە؟ ئەبزانی ئەم شوێنە خەڵکی موسڵمانی لێ یان نا؟ بریتیە لەوەی تقام شریعة الله فيه أم لا، شەریعەتی خوا لەم بەلدەیە، لەم شوێنە، لەم دارە ئایا هەیە یان نییە؟ بانگ ئەدرێ، جومعە ئەکرێ، جەماعەت ئەکرێ، ئەمانە شەعیرەکانن. بۆیە هەندێ جار جەیشی ئیسلامی کە ئەگەیشتە قەراخی شوێنێک سەیری ئەکرد پێش ئەوە دڵەکان فەتح کراون. ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە ئەمڕۆیا لە موجاهیدەکان زیاتر پێویستی بە بازرگانەکان. خوا جل جلاله هەمیشە لە قورئانا کە باسی جیهادەکە جیهادی ماڵ ئەخاتە پێشەوە لە دوو شوێنا نەبی کە جیهادی نەفس ئەکەوێتە پێشەوە ئەگەر نا جیهادی ماڵ لە پێشەوەیە. جیهادی ماڵ زۆر گەورەیە کەسی موسڵمان بەم داهاتەی خۆی کاری ئوممەتی ئیسلامی بکە.